ئێستا ئەو ناو بانگت بەوە دەرکردووە حرەکەکتەیە حرەکە کە تانکی دەکەی بە ڕەشاش وەستایەکی شێفە نووسرەتە لە تورکای گۆشتی دەبرژێنی خەیەکەی ئەوالێ دەکات مەعدەلوکی قازی ئەوالێ دەکات ئەمە لە تەلەڤیزیۆن تانکیەک مانەیە تەسەور دەکەم هیار هەمانی ئەو کابرایبی کەوتتە ئێرە ئەو کابرا ڕەزیلەکەی ئەوی دەوێت پارەی لێسەر بکە و پارەکی کەم بێزە داوا دەکەم لە جەماعەتی خۆمان هاوکارە ئەگەر تانکیەکە بینێ ئێرە ئەل ئێرەگەر داینێن بێزەحمەت لەبەرەوە مۆستاکیان ئەوە تانکیەکەمانە ئەو تانکیەمان هەیە کونە هیلادی ئاسانەوە ئەوجە دەمەوێ علاجێکمان بۆ بکەی بەڕاستی کێشێ کاک ئێمە ئاوی تێ دەکەین و ماتۆری ئاوەکەمان ئیش دەکا و بەلاش حەلاش دانی سێر دەکەین ئاوی تێدا نەماوە بڵێ ئینشاڵا علاجی دەکەم و ئاوە بۆ گەنی بووە پێشە من نەفەرە خواردیتەوە بڕۆ بینن بگۆڕم چیتیەوە ئەوە کونە ئەو تانکیە بنی یان سەری ئەو سوالەمەیە چۆن بنی یان سەری ئەو سوالەمەیە تەنیشتەکانەوە لە بنی چەند ساڵە لە ماڵیتوە لە هیچ تەلەڤیزۆنە تەقریبنەوە زیاتر لە دوو ساڵە دوو ساڵە وچی ئەوەن سوندەکەمێ دەرم قەسەمان ئازەمان پێنج ساڵە ئەوە پێنج ساڵە ئاخر دوو ساڵە لێرێ لە تەلەڤیزۆنە لەوانەیە پێشتری ئیشی کردووە دوو ساڵەمە ئیش پێ دەکەین لێرە ئێستا چارەسەری چیە خلاص زیاتر لێ نادەم لە بەدرینگۆ بۆوە لە بەخاتر برینان ئەو جەماعەتە زیاتر لێ نادەم ئەگەنە هەلا هەلای دەکەم ێ لە بەرچی کاکە چاکیەوە بۆمان خۆت بڕۆ عیلاجکە ئێستا ئەمە چ بکەین عیلاجی دەکەم بە خۆم هەر بە خۆم کونی دەکەم هەر بە خۆم چای دەکەمەوە لاو ڕێزمەیە وەڵا بوو بە ڕەشاش تاکێکەمان ئەوە تاکێکەیە تەمانەوە عیلاجی نەبوو تەنها لای وەستا خەیری ئەو جۆرە عیلاجەیە عیلاجی ڕەزیلانی پێ دەڵێ دەرمانە طبعاً كاتك كده تسي سيدالية دري علاج الرزيل نية درمانك بداتي